لا اله الا الله. بەڕێزەکان، پێغەمبەری خوا صلی سەلەم کە ئالی بەهشت ئەچنە بەردەم ئالی ئەچنە بەردەم دەرگای بەهشت، مقۆ مقۆیە دروستە بێ و دەرگای بەهشت داخراوە. پێغەمبەری خوا صلی سەلەم ئەچێت لە دەرگای بەهشتەیە، خازینەکە ئەڵێ من، دەرگەوانی بەهشت ئەفەرمێ کێیت؟ ڕیضوان ئەفەرمێ کێیت؟ فەرمێ ئەنا محەممەد، من محەممەدم. فەرمێ فەرموو تەشریف بێنە، واللهی بەس ئەمرم پێ کراوە ئەم دەرگایە بۆ تۆ بکەمەوە، کەسی تر. پێغەمبەری خوا ئەو دەرگایە جارێکی تر کە خەڵکەکە قەتیسە خۆن لەبەر دەرگای جەهەنەمە، ئەم جارە پێغەمبەری خوا شفاعەتێکی ترەکە. ئینجا پەنا ئەگرم بەخوا ئەوانەی کە ئەچنە جەهەنەمەوە لەوانەی کە تاوانیان زۆرە لە ئومەتی پێغەمبەری خوا صلی سەلەم، پێغەمبەری خوا صلی سەلەم شفاعەتیان بۆکە. جا پێغەمبەران شفاعەتەکەن، مەلایکەتەکان پێش ئەوان شفاعەتەکەن. جا مسلمانەکان کە ئەچنە بەهەشتەوە ئەبینن ئەهلی مزگەوت کەمیان کردووە، خەڵکێک هەیە نەهاتووە لەگەڵیانە. چاوە گێڕن فڵان کەس چی لێ هاو؟ ئەڵێ وەڵا بەر بۆوە لەسەر سیڕات بەر بۆ کەوتە خوارەوە. ئەرێ فڵان کەس هەواڵتان زانی؟ ئەڵێ وەڵا ئەویش ئەڵێن لە جەهەنەمایە. ئای خوا پەنا ئەبێ بەم قۆم و قۆڵەن زەحمەت نەبێ، ئادی قایمەیە بابزانین کێمان لێ بەجێ ماوە. پێغەمبەری خوا صلی الله فەرمی هیچ کەسێ ئەونە ئیلحاح لە خوا ناکا وەکو موسڵمانەکان کە خۆیان نەجاتیان بووە. ئەڵێن خوایە ئەوانە برای ئێمە بوون، موسڵمان بوون، چیانە کرد؟ سێ ساتەکە یەکەم یەصومون معنا، چونکە لە کاتی ڕۆژوە زۆربەی موسڵمانەکان لە ئەهلی مزگەوت یەکتری بینن. وێ خوایە مانە بە ڕۆژوو بوون لەگەڵمانە، نوێژیانە کرد تەراویح لەگەڵمانە و سەدەقەیانەیە، هەر سێ سادەکەیانە کرد. خوای گەورە فەرمێ دەبڕۆن هەر کەسێ مسقاڵە زەڕەیەک ئیمان لە دڵیایەتی دەری بێن لە جەهەنم. لا اله الا مسقاڵە زەڕەکە بە چاو نابینرێ. ئەچن هەر کەسێ کورە، ئەنجا ئەوەی ئەو بانگەی لێکرێ ئەڵێن فڵان کەس وەرە دەرەوە لە جەهەنم، خوای گەورە ئێمەی کرد بە شفاعەتکار بۆ تۆ. ترێ لە خۆشییا چی لێ بێ؟ هەر باڵ ئەگرێت و لە حەوزی جەهەنم یەتە دەرەوە لە خۆشییا. بەڵێ، بۆ ئەوەی کە ئێمە هەست نەکەین پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خارق العادەیە و خوا نەخواستە هەموو شتێکی بەدەسە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئا لێرانەیە فەرمێ ئێوە داوای ئەم مەقامی مەحمودەم بۆ بکەن کە لە قیامەتا خوای گەورە شفاعەتم باتێ، منیش لەوێ شفاعەتان بۆ کەم. یعنی بەو مەعنایە نا کە خۆمان ڵی دەنگم بەرێ دوایی لەو سەرە و داکۆکی لە مافەکانتانەکەم. بۆ ئەوەی کە دەرکەوێ ئەم قانون و یاسا و دەسەڵاتە بەس هی خوایە. بۆیە لە کاتی هەموو بەربانگێک و لە کاتی دوای بانگا ئەڵێی اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الچی؟ الوسيلة، چیتر؟ والفضيلة، ئێ چیتر؟ وابعثه المقام المحمود. خوای گەورە بیگەینە ئەو پلە و پایە. یەعنی مەیکە بە ڕەئیسی پەرلەمان، مەیکە بە ڕەئیسی دادوەرەکان، بیگەیەنە ئەو دەسەڵات و پلەیە. ئەفەرمێ ئەگەر ئێوە دوعام بۆ بکەن ئەو دەنگانە بێنم و بگەمە ئەو پایە و لە پێغەمبەرانی تر پێشکەوتووتر بم، منیش دوایی مۆبایڵەکەم داناخەم و شفاعەتان بۆ بکەم. الله اکبر. یعنی ئێوە چۆن منتان لە بیرە دوعام بۆ بکەن، منیش دەوێت ئێوەم لە بیرە دوعاتان بۆ بکەم. لەبەرەوە کە دوعا ئەکەیت کە ئەمە ئەڵێیت، ئەڵێی مقام المحمود، بزانە ئەمە پلەوپایەکە کەس پێی ناگا، یەک بۆ یەک کەسە لە لوتکەیەکایە، هەرەمە بۆ یەکەم دانراوە. هەموو ئەم ئومەتە دوعا کەڵێن خوایە پێغەمبەرەکەمان بگەیەنیتە ئەوێ پێش پێغەمبەرانی تری خەی بۆی کە ئەویش لێ شفاعەت بۆ ئێمە بکات. بەڵێ ئەم شفاعەتە بەڕێزەکانم شفاعەتێکی زۆر قورسە. ئەم شفاعەتە تەنها پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بۆ ئومەتەکەی کات. یەک شفاعەتی تری هەیە کە بۆ خزم و کەسوکارەکەی خۆی ئەکا، ئەویش بۆ کێیە؟ کێ زانێ؟ یەک خزمی پێغەمبەری خوا شفاعەتی بۆ ئەکا کێیە؟ ها؟ ئەبو تالیب. ئەبو تالیب بە درێژایی تەمەنی خۆی پێغەمبەری خوای پەروەردە کرد صلی سەلەم دیفاعی لێ کرد. پێغەمبەری خوا صلی سەلەم پرسیان ئەی ئەی محەممەد تۆ ئەبو تالیب زۆر بۆ باش بووە کە مامە بووە وەفاو هەیە بەرامبەری چی بۆ کردووە؟ ئەویش فەرمووی بینیم لە ناو جەرگەی ئاگرە شفاعەتم بۆ کرد و دەرم هێنا بۆ شوێنێکی ئاسانتر جووتێ نەعلی ئەکەنە پێ لە ئاگر هەتا ئەژنۆکانی دێ مێشکی پێوەیە کوڵێ پەنا بەخوا فەرمێ ئەو نەم بۆ ئەبوو تالیب پێکرا ئەو هەموو دیفاعە ئەبوو تالیب هەتا مابوو نەیهێشت زەرەر بەر پێغەمبەری خوا بکەوێ ساسر هەرچی ڕم و تیر و لێدان بوو بۆ پێغەمبەری خوا خۆی بەری. بەڵام ئەفەرمێ لا أغني عنك من الله شيئا ئەی کچەکەم فاتیمە هیچم بەخوا پێ ناکرێ لە قیامەت. خۆ چاک نەبی، خۆ باش نەبی، خۆ هەوڵ نەدەی بەخوا سەیدی و شێخی و وتاربێژی و مەلایەتی و حاجی نایخوا لەوێ. پێغەمبەری خوا شفاعەت بۆ ئەوانە ناکا کە نزیکی خۆین. شفاعەت بۆ ئەوانە ئەکا کە لە تەقوا و ئیمان و بەگوێکردنا نزیکی خۆین.